وەرگرتنی ڤاکسینی کۆرۆنا لەلایەن هاوڵاتیان بەردەوامە و لە قەزای سۆرانیش 3500 هاوڵاتی ڤاکسینەکەیان وەرگرتووە. وەزارەتی تەندروستی زیاتر تاکید لە خۆپارێزی دەکاتەوە. پێڕێکارەکان وەزارەتی تەندروستی پێویستە هەر کەسێک کە ڤاکسین وەرگرێ پێشتر لەو پۆرتاڵێک کە وەزارەتی تەندروستی ڕاگەیاندووە ناوی تۆمارکرا بێتەوە ئێوە سەردانی بنکەیەک بکاتن لە بەجێری ئەو بنکەی کە هەڵبژاردووە سەردانی ئەو بنکەی ئەکاتن بۆ وەرگرتنی ڤاکسین. بەڵام ڤاکسینی فایزەر پێویستی بە پێشتر بە بڵێن بەروارێکە کە بۆ دادانی بەروارێک بۆ وەرگرتنی ڤاکسینەکە بە کورتەنامەیەک بۆ کەسەکە ئێستەوە کە ئاگادار کردو لە چ ڕۆژێک ڤاکسینەکە بەکاربێنێت ئەو ڕۆژە دێ سەردانی سەنتەرەکە بۆ وەرگرتنی ڤاکسینەکە. بەڕێوەبەری چاودێری تەندروستی سۆرانیش دەڵێت تا ئێستا زیاتر لە 5000 هاوڵاتی لە قەزای سۆران و دەوروبەری لە ڕێگای لینکی وەزارەتی تەندروستی خۆیان بۆ وەرگرتنی ڤاکسین ناونووس کردووە. وتیشی لە دوای وەرگرتنی ڤاکسین لەلایەن هاوڵاتیان ڕێژەی توشبوونە ڤایرۆسی کۆرۆنا بە شێوەیە چی بەرچاو دا بە زیوا. ئێمە وەکو بەڕێوەبەری تەندروستی سۆران بەش پاراستنی تەندروستی کە یەکێکی لە بنکەکانی دابەشکردنی ڤاکسینە بەتایبەتی ڤاکسینی ڤایزەر کە لە سنووری هەولێرە سێ بنکەمان هەیە یەکێک لە بنکەکان لە قەزای سۆرانە لای ئێمە هەروەها ڤاکسینەکانی کەشمان هەیە ئاسترازینیکا و سینۆفارم تاوەکو ئێستا نزیکەی 5000 هاوڵاتی خۆی ناونووس کردووە لە ڕێگەی لینکەوە کەوە ڤاکسینی بەکاربێنێت و هەروەها 3500 نەفەریش تاوەکو ئێستا جورعەی یەکەمی وەرگرتووە. ئەمڕۆ کە جورعەی دووەمی بەکارهێنانی ڤاکسینی ڤایزەرە. دوای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە جیهان، هەرێمی کوردستانیش ڕێژەیەکی بەرچاو لە هاوڵاتیان تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون. لە ئێستاشدا دوای دۆزینەوەی چەند جۆرێکی ڤاکسین و پەسەندکردنی لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانەوە، دابینکردنی بەشە ڤاکسین بۆ عێراق و هەرێمی کوردستان ڕۆژانە بە ڕێژەیەکی بەرچاو هاوڵاتیان بەپێی ناونووسینیان لە ڕێگای لینکی وەزارەتی تەندروستی ژەمە ڤاکسینەکە وەردەگرن. هاوەڕ عەباس، گەلی کوردستان، قەزای سۆران.